ئەمڕۆ ڕۆژی جیهانی دراوسێیە کە ئەڵێین ئەرجی دراوسێ گرانە یانی دراوسێی باش هەر خزمە. هەر کەس و کارتە بەڕاستی یانی زۆر جار ئێستا بچۆ بۆ زۆربەی خێزانەکان ئەڵێ ئەوەنەی دراوسێکە فریام ئەکەوێت کچەکەم کوڕەکەم خزمەکەم فریام ناکەوێت بۆیە لە ئەڵێ لە دۆستەکەم دۆستترە بۆیە ئەڵێ ئەجری زۆر گرانە ئەبێ بە شێوە لە شێوەکان هەمیشە ئەجری دراوسێ بپارێزین ئەمە لە ڕووی ئاین و لە ڕووی دین و وە لە ڕووی کۆمەڵایەتیشەوە هەمیشە باس لەم بابەتە ئەکرێت چونکە تۆ لەوانەیە یەک دیوار بەینتان بێ بەڵام هەمیشە وەکو خێزانێکن لە خۆشی و ناخۆشیەکانا هەمیشە بەیەکەوەن کەواتە ئێمەش وەکو کۆمەڵگای خۆمان هەمیشە کۆمەڵایەتین هەمیشە توانیومانە ڕێزی دراوسێ بگرین هەمیشە توانیومانە لە نێگەڵ دراوسێیا تێکەڵ بین بەتایبەتی لە ڕابردووە سەحەر زۆر کات ئێمە لە کۆڵانێکا بووبێتین ئەڵێن لەم کۆڵانەیە هەموومان خوشک و برا بووین چونکە بە مناڵی هەمووی شیری دایکی یەکترمان خواردبوو یانی هەستمان بەوەی کە هەمووی دایکی ئێمەیە هەموومان خوشک و براین بە شێوەیە لە شێوەکان هەموومان تێکەڵ یەکترین. خواردنێک دروست ئەکرا خۆت پێو ناخورا تا قاپێ بە گەرمی نەنێری بۆ ماڵەکەی دراوسێت. ئەمانە وای کردبوو لایەنە کۆمەڵایەتیەکە زیاتر پتەو بێتەوە و لەگەڵ ئەوەشا خۆشەویستی و ڕێز زیاتر بوو لەوەی کە لەوانەیە بە شێوەیەکی کەم تەکنەلۆژیا و بوارەکانی خزمەتگوزاری زۆر بووبێ لە ڕابردووە بەڵام لەوانەیە لە کۆڵانێکا ئوتومبێلێکی تیا بێ بەڵام ئوتومبێلە هەم بۆ خۆشی هەم بۆ نەخۆشی هەم بۆ کۆمەڵێ شتی خزمەتی ئەو کۆڵانە بکا بەکارە ئەی ماڵە یاخود تەلەفۆنی هەبوایە. تەلەفۆنێکی هەبوایە لەو سەری کۆڵانەکەوە ئەیوو یەک دەقە بۆ چوو ژنەکەی بانگ کرد پیاوەکەی بانگ کرد بە سەعات دانیشتن و چاشی بۆ لێنا و ئەمە وای کردبوو خۆشەویستیەک دروست ببوو یانی زۆر کات ئەگەر ماڵێکیش لەو کۆڵانە بڕۆشتایە هەفتەی دووجار ئەهاتەوە سەری لە کۆڵانەکایە ئێستاش من بەڕاستی لەوانەیە لەو کۆڵانە نەمابێتم کە لە لێی دایک بووم بەڵام کاچم هەمیشە دڵم پێکڕێتەوە چکە لە بەرۆی سێرەکەم ئەمە شوێنی خۆمە کەواتە ئەمە کۆمەڵێ بابەتن کە هەموومان بەرکەوتنمان هەیە لەگەڵیا کە ڕۆژێکیشی بۆ دیاری کراوە ئێمە چۆن بتوانین ئەم لایەنە زیاتر توندتر کەینەوە، خۆشەویستتری کەین و بزانین ئەوەی کە لە پەنامانە یەک دیوارمان بەینە چۆن وەکو خوشک و برای خۆمان سەیری کەین. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانبەداری زۆر بەڕێز مامۆستا ئەکبەر غەریب وەکو ڕاهێنەری پەروەردەیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەیە ئەگەر فەرمی مامۆستا. سڵاوتان لێ بێ. بەیانی باش بەیانتان مامۆستا باش. بەخێر بێی هەڵتان سەرچاو باش. زۆر زۆر بەخێر سپاس. بێی. سەلامەت بی زۆر سپاس. خێر بێی مامۆستا فەرموون قوربان. فەرموو. تکایە. بەخێر بێی مامۆستا. زۆر سپاس کاک سەرباز. سپاس بۆ ئامادەبوونت. سپاس دەکەم. تۆزێک چوومە ناو بابەتەکەوە دەستت لەسەر خۆش. دراوسێ و شتێکی باش. لەسەر ئەو لایەنە کۆمەڵایەتیە گرنگە. کەواتە بەڵێ. کە ئەمەنە بابەتێکی بەنرخ و گرنگ بێت چۆن ئاوا ڕۆژێکیان بۆ دیاری کرد؟ بەڵێ. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بەیانیتان باش و بەیانی بەیانی تۆش سەرجەم باش. بینەرانی کوردسات باش. خوازیارم ڕۆژێکی پڕ خۆشی و پڕ ئاسوودەیی و پڕ کامەرانی بێ زۆر سپاس. دەستپێکێکی باش بێ بۆ ژیانی هەموومان. ئیشەڵا. دەستان خۆش بێ بۆ ئەو تەوەرە بەڕاستی ئێمە وەکو کۆمەڵگەی کوردەواری یعنی کاڵ بووینەتەوە لە بەها و قیەمەکان ئێستا ئەگەر یەکێک پابەند و پەیوەست بێ بە بەها و قیەمە کۆمەڵایەتی و کەلتوری و نەریت و نۆرمە کۆمەڵایەتیەکان بێ بەگشتی بەداخەوە بە چاوێکی ئەوە سەیر ناکرێت یەعنی ئەو ڕەهەندە کۆمەڵایەتی بوونی مرۆڤە لێوەرگرتنەوەی تاوانێکی زۆر گەورەیە ئێمە ئەبێت ئەو کلتورە جوانە کوردەواریە کە بوونی هەبوو نابێ بە ناوی ڕۆشنگەری و بە ناوی کرانەوە و دنیای مۆدێرن دەستبەرداری بین تاوانێکی زۆر گەورەیە ئێستا بەداخەوە لەناو کۆمەڵگەی خۆمانا وا تێڕوانینمان هەیە ئەگەر ئێمە لە گەڕەکێکی تێکەڵ بین پێیان ئەڵێن گەڕەکێکی شەعبی لە کاتێکدا ئەمە لە ڕووی زاراوەییەوە تیرۆری مەعنەوی ئەو گەڕەکەیە بەڕاستی بەکۆمەڵایەتی بوون ئەبێ فۆڕمێک بێ لەلای هەموومان گرنگی تایبەتی ئەبێ دراوسێ لەناویدا یەعنی زانایان قسەیان زۆری لەسەری هەیە زۆر زۆر دراوسێ ئەڵێن ئەگەر خێزانێک کەسی نەبێ بمرێت دراوسێ بۆی هەیە میراتی لێ ببا لە ڕووی کۆمەڵایەتیەوە یەعنی زۆر جار ئەم قسەیەم بیستووە دراوسێ ئەوەنە گرنگە لە ژیانی هەموومانا و ئەو تەبادول و ئاڵوگۆڕ و موحیبەت و خۆشەویستی و شتانەی لە نێوان دراوسێ و دراوسێدا هەیە باوەڕ ناکەم لە نێوان برا و برا هەبێت لە ئێستادا لە زروف و زەمانی ئێستاماندا چونکە گەر برایەکی تۆ لە گەڕەکێکی تر بێت بەڕاستی هێندەی دراوسێکە چاوی لێتەوە نییە هێندەی دراوسێکە لێتەوە نزیک نییە هەم لە ڕووی ئاڵوگۆڕی خۆشەویستی هەم لە ڕووی جوگرافیشەوە بۆیە ئەبێت ئێمە وەکو کۆمەڵگەی کوردی دەستبەرداری ئەو نۆرمە کۆمەڵایەتیە جوانانە کە سوودیان هەیە بۆ کۆمەڵگا بە گشتی لە ڕووی کۆمەڵایەتیوە نەبین بە هیچ بیانوویەک و بە هیچ ناوێکەوە. جاران کۆمەڵگەی خۆمان لە ئاستی دراوسێتی لە ڕووی تێکەڵاوێتی زۆر شتی جوانی تیا بوو، زۆر پەیام و پەیڤی قەشەنگ و نایابی تیا بوو. بەداخەوە ئێستە ئێمە نازانم زۆر نامۆین بەو بەو نەریتە کۆمەڵایەتیانە. وایە. جا مامۆستا ئەکبەر بەداخەوە چەندێک تەکنەلۆژیا زیانی گەیاندووە بە پەیوەندیەکانی ئێمە، ئەم شێوازی. ژیان لە شوققە و باڵەخانەکانیش پێم وابێ تا ڕادەیەکی زۆر کاریگەری هەبووە، زۆر جار ئەوەی کە تۆ لە خانوویەکا ئەژیت نازانی کێ لە دراوسێتایە، ئاگایان لێک نیە، بە چەند ساڵ بە یەکەوەن کەس ئاگای لە کەس نیە، کەس جەژنە پیرۆزە لە کەس ناکا، پێم وابێ ئەم گۆڕانکاری لە گەڕەکەکانەوە بۆ ئەم باڵەخانانەش تا ڕادەیەک کاریگەری هەبووە لای کاریگەری خۆمان. هەبووە، بەڵام بیرمان نەچێ ژیان نەگۆڕاوە، خۆر و مانگ و ئەستێرە و تەواوی شتەکان لە شوێنی خۆی ماوە. بە منداڵی و لە تەمەنی کۆنا خۆر لە کوێوە هەڵەهات ئێستەش هەر وایە، لە کوێوە ئاوا بوو هەر وایە. شتە سروشتییەکان نەگۆڕاون، ئەوەی لە سروشتی خۆی لایداوە خودی مرۆڤەکانە. من پێم وایە ئەگەر بچمە بەرزترین باڵەخانەی دونیاش، ئەگەر لە ڕووی ناوە خۆم تۆکمە کردبێ، لە ڕووی هەست و سۆزە ئینسانی و ئەخلاقییەکانەوە خۆم ڕێک خستبێ، زۆر ئەستەمە دەوروبەرە خۆشەویستەکەی خۆمم بیر بچێتەوە. باشە هۆکاری مامۆستا ئەکبەر. بەرزی باڵەخانەکان نییە کە ئێمە خۆشەویستیمان کرچ و کاڵ بۆتەوە. هۆکاری نزمی هەست و سۆز و خۆشەویستی و بەها و قیەمە ئینسانیەکانە لە ناخمانا نزم بۆتەوە وای کردووە نەتوانین خۆشەویستی بەرجەستە بکەین. ئاخر هەر ئەوەیە کێشەکە کە ئێمە ئەگەر هەندێک جار تۆ لە نێو گەڕەکەکەیا لە ناو ئەو باڵەخانەیا لەگەڵ دراوسێکەتا گەرم و گوڕ ئەبی جارێک ئەچی سەردانیەکەی دوو جار جەژنە پیرۆزەی لێکی سەری سێیەم جار ئەبینی ڕووت لێ ترشەکە حەز ناکا زۆر بە تێکەڵاو بوون مرۆڤی ئەم سەردەمە بەداخەوە لا دوایە ئایا ئەکرێت لەم سەردەمەیا بەم گۆڕانکاریەی بەسەر ئێمەیا هاتووە بەسەر هەڵسوکەوت کردنمان بەسەر دنیای ناوەوەمانا هێشتا تۆ مەجالی ئەوە ماوە بتوانی پەیوەندی دراوسێکان گەرم و گوڕ بکەیتەوە؟ خۆی ئەگەڕێتەوە بۆ یانی سایکۆلۆژی ئینسانەکە تێڕوانینی دنیابینی ئینسانەکە بۆ ژیان چیە ئەگەر لە هەست و سۆز و ناخ و دڵ و دەروونی منا ژیان کردن بریتیە بیە لەوەی کە من بۆ خۆم بەس چاوم لەسەر دنیای مادە بێت و دنیای جەمالەت بێت و بەدوای کۆمەڵێ شتا بڕۆم بەڕاستی دڵ و دەروون و بیرکردنەوەم نایپەرژێتە سەر ئەوەی بیر لەوە بکەم و ئەرکی دراوسێکەم بەرامبەر بە من چییە ئەرکی کۆڵانەکەم بەرامبەر بە من چییە ئەرکی خزمەکانم بەرامبەر بە من چییە ئێستا ئێمە لە ڕووی ناوە ئیشکالەکەمان بۆ دروست بووە باوەڕکە دەرەوە نییە یەعنی جاران ئەگەر باوکی ئێمەی هەرکاممان بدوێنیت، باپیرەمان بدوێنیت، لە ئێمە سەرقاڵتر بوو. لە بەیانی زوو هەتا ئێوارە ئەڕۆشت، ئێوارە کە هاتەوە نانێکی ئەخوارد، شەو ئەچوو بۆ شەونشینییەک، بۆ میوانییەک. ئەمە وای ئەکرد یەعنی ماندوێتی خۆی بە تەبادولی موحیبەت بشکێنیت ئێستە ئێمە ماندوو ماندووبوونی خۆمان بە گۆشەگیری ئەشکێنین یەعنی کەواتە تێڕوانینەکە لەویا کێشەکە دروست بووە ئینسانەکان لە ڕووی ناوە گرفتیان بۆ دروست بووە ئەو موحیبەتەی جاران لە نێوان دراوسێیەک بۆ دراوسێیەک کە بوو ئێستا لە نێوان برایەک بۆ برایەک نییە باوەڕم پێ بکەن یەعنی هۆکارەکەشی ئەگەڕێتەوە بۆچی ڕاستە مەسەلەن کارلێکە خاریجیەکان، فشارەکان، زەختەکان کاریگەری لەسەر ئینسان هەیە. من پێم وایە تاکی کوردی لەناو کۆمەڵگەی خۆمانا دەروونی تووشی زەبری پارچە پارچە بوون بووە. یەعنی هەر پارچەیەکی چووە بۆ شوێنێک بەدوای شتێکا ڕاکا نەیتوانیوە خۆی کۆ بکاتەوە و چاوی لەسەر یەک بابەت بێ. بۆیە ئینسان من باوەڕم وایە یەعنی مرۆڤ پێش هەموو شتەکانی دەرەوە ڕێک بخاتەوە ئەبێ خۆی ڕێک بخاتەوە ئەزانی کەسێ وێنەکێشێکی بەناوبانگی لەندەنی هەیە ناوی هۆڵمەند هانتە قسەیەکی زۆر نایاب و جوانی هەیە وێنەیەکی حەزرەتی عیسا کێشێ بە دەستێکی چرایەکی هەڵگرتووە بە دەستەکەی تری ئەدا لە درگایەک کە لە بازاڕ عەرزیەکا لە شوێنی تایبەتی خۆی عەرزیەکا خەڵک زۆر ڕەخنەی لێگرێ ئەڵێ ئەو درگای حەزرەتی عیسا لێی ئەدا لە وێنەکەتا دەسکی نییە ئەویش بە تێکست و نەسێکی زۆر جوان وەڵامیان ئەداتەوە یەعنی مێژوویی ئەم قسە دەڵێت ئەو درگای من دروستم کردووە لە دڵی مرۆڤەکان ئەچێ ئەبێ لە دیوی ناوەوە بکرێتەوە دڵی مرۆڤەکانیش ئەبێ لە ناوەوە بکرێتەوە قەرار و وێستگەی قەراری مرۆڤەکان ئەبێ لە ناوەوە بڕیارەکان هەڵبقوڵێ هەر کاتێک بڕیار لە دەرەوەی دڵت لە دەرەوەی بیرکردنەوەت هەڵقوڵا ئەو کاتە مەلەی دژە ڕەوتەکەی، ئەو کاتە شتەکان بە دڵی خۆت نابێ، ئەو کاتە هەنگاوەکان ڕاست و دروست و پەسەند نابێت. زۆر باشە زۆر کات ئێمە کاڵێین ژیان چەند سادە بوو ئەوەنە جوانیشی تیا بوو یانی لە ڕابردووە لەوانەیە پێداویستیەکان بە پێی پێویستیش لەبەردەم خێزانەکانا نەبووبێ یاخو لەوانەیە لە ماڵێکا سێ خێزان بەیەکەوە ژیابێت ڕاستە. یانی بەڵام ئەم هەموو مناڵەشیان هەبوو لەوانەشە هیچ کاتێکیش گرفتێکیان نەبووبێ بەڵێ. یا لە ئەو کۆڵانانەی کە بەڕێزت باست کرد کە پێیان ئەوت کۆڵانی شەعبی ئەم کۆڵانانە خۆشەویستی تیا بوو ڕێزی تیا بوو یانی وای لێهاتبوو. چونکە مناڵەکان هەمووی بەیەکەوە گەورە ببوون ئەم دراوسیانە کا کەوتە سەر کاتی هاوسەرگیریش پرسیان بەیەکە کرد ئێمە کچەکەمان بین بە فڵان کەس یان کوڕەکەمان ئەم کچە بێنێ باشە یعنی ئەمەنە تێکەڵ بوون هەبوو لایەنە دەروونیەکان ئارامتر بوو کۆمەڵە گرفتی نەخۆشی نەبوو کۆمەڵە خۆشەویستی و ڕێز هەبوو کۆمەڵێ بۆ نمونە لەم نەخۆشیانەی کە ئێستا هەیە دڵە ڕاوکێ و گۆشەگیری و تەنیا ژیان و ئەم شتانە هیچی بوونی نەبوو کە یانو ماڵی فڵان کەس یەکیشان نەخۆشە ئەم دراوسیانە ئەبوو هەموویان ڕۆژی یەکێک بچایە بۆ لای یەکێ سەری با یەکێ بردایە بۆ خەسەخانە ئەم پەیوەندیە جوانە کە ئێستا هاتوینەتە قۆناخێکی تری ژیانەوە ئایا ئەزانین کە تەکنەلۆژیا زۆر شتی بۆ پڕکردوینەتەوە بەڵام زۆر زیانیشی لای ئایا ئەزانین کە ئێستا پێداویستیەکان ئەمەنە زۆر بووە ئەمە کۆمەڵایەتیەکەی لێ کاڵ کردوینەتەوە. ئایا ئەزانی کوڕێ ژنی هێنا بە لەگەڵ باڵی باوکی بەجێ نایشت بەڵام ئێستا شوقە دروست بووە وەکو هاوکارم سەحەر ئەڵێ ڕاست. ئەم شوقەیە وای کردووە کە بە هەفتەی جارێکیش سەری کاریگەری نەیە. هەیە ئەویش مامۆستا. ئایا ئەم هۆکارانە ئێمە چۆن جارێکی تر بتوانین هەنگاوێکی کەی بۆ بنێین واز لە نامەیەک بێنین با سەرێکی دایکم بەین بەڵێ. واز لە تەلەفونێ بێنین بۆ دراوسێکەم با بچین لایەک چایەک بخۆینەوە یانی ڕاست. ئەمانە هەمووی ئەتوانین بیکەین وەڵا ئەرکێکی قورس نییە. وەڵا ئەکرێت بەس یەک شتت پێ بڵێم تەکنەلۆژیا مرۆڤە نزیکەکانی لێ دوور خستینەوە ڕاستە. دوورەکانی بۆ نزیک کردینەوە. یەعنی ئەو کاریگەریە نەرێنیەی لەسەر خۆمان داناوە بە گشتی ئەمە تەکنەلۆژیا. بەڵێ. دوای تر مرۆڤ لە ڕووی کۆمەڵایەتیەوە جاران ئاوێتە ئەبوو بە پەروەردەی خەڵک، بە نەریتی خەڵک، بە کلتوری خەڵک، یەعنی ئەو ئاوێتە بوونە لە ژیانیدا لە قۆناغەکانی ژیانا زۆر سوودی لێ بینی. بە نموونە ئیستا لە پرۆسەی هاوسەرگیرێتیە بۆچی زۆربەی گەنجەکانمان لاوەکانمان لە ئاریشە و گیرو گرفتێکی بچووکا خێرا لە یەک جیا بنەوە. ئەو فێری کەوتن نەبووە و هەستێتەوە. لە کۆڵان شەڕی نەکردووە و ئاش بێتەوە. لە کۆڵان گرفتی بۆ دروست نەبووە و چارەسەری کا. لە کۆڵان گرفتی بۆ دروست نەبووە و ببەخشێت. فێری لێبوردن نەبووە. فێری بەخشندەیی نەبووە. فێری کەوتن و هەستانەوە نەبووە. بۆیە ئێمە دەستکاری نەریتی کۆمەڵایەتیمان کردووە، بۆیە ئەو کارەساتانە ڕوومان لێنی. بۆ نموونە جاران پرۆسەی هاوسەرگیرێتی ئەکرا ئەو دوو کەسەی کە هاوسەرگیرێتیان ئەنجامەدا یەکیان نەبینی بوو بەڵام لە ڕووی کەلتوریوە ئاوێتە بوون لە پشتیانەوە باگراوندەکەی پشتیان کەلتور بوو ئاوێتە بوون نەریتی کۆمەڵایەتی بوو ئاوێتە بوون ڕەفتار و ئاکار و کارامەیەکان بوو ئاوێتە بوون ئەوانە هەمووی بنەمای گرنگن بۆ هاوسەرگیرێتی بەڵام لە ڕووی جەستەییەوە بەرکەوتەیان نەبوو بۆیە لە شتەکانی ترا تێکەڵ بوون سەرکەوتووە بن. ئێستە پێچەوانەکەیەتی. لە ڕووی جەستەیی و بەرکەوتەی جەستەیی هەموومان ئاوێتەین. لە ڕووی دنیای مادە و نامە گۆڕینەوە ئاوێتەین. بەڵام لە ڕووی ڕۆحەوە، لە ڕووی دەروونەوە، لە ڕووی کەلتوورەوە، لە ڕووی نەریتەوە، لە ڕووی کۆڵانەوە، لە ڕووی بەرکەوتە و دەمەتەقێی سەر سفرە و مێزەکانمانەوە ئاوێتە نەبووین. بۆیە لە ئاریشەیەکی بچووکا هاوسەرگیرێتیش کێشە و گیر و گرفتی بۆ دروست ئەبێ. ئێمە باوەڕکە مامۆستا سەرکۆ یەعنی زۆر جار ئەم قسانەمان کردووە. ئێستە ئێمە کۆمەڵگەی کوردەواری کارگەیەکە بۆ دروستکردنی مرۆڤی ناسک، مرۆڤی بێ ئیرادە، مرۆڤی خۆبەزلزان، مرۆڤی پەمەیی، مرۆڤێک کە بەرگەی هیچ ئاریشەیەکی کۆمەڵایەتی نەگرێ، بەرگەی هیچ باهۆزێک نەگرێ، بەرگەی هیچ کێشەیەک و گیروگرفتێکی ژیان نەگرێ. ئەزانی جاران ئێمە ئەگەر کچێک پەروەردە بکرایە لە خێزانێک چەنێ دایک ڕای ئەچەڵەکان چەنێک دروستی ئەکرد ڕای ئەوەشان لە خەو خەبەرێ کردەوە بەیانیان زوو ئەیخستە بەردەم ئیش و کار و گیر و گرفت و چارەسەری بابەتەکان میوانی بەڕێ کرد تۆ ئەم ئینسانە باگراوندە فکرێکەیت باگراوندە کەلتورێکەیت پڕە کرد لە کاری جوان لە بیرکردنەوەی جوان لە نەریتی جوان لە عەقڵێتی باش لە چارەسەرکردنی کێشە لەگەڵ هەموو شتەکان ئەتناردە ناو خێزانێکی تر خێزانەکە لێی حەسانەوە ئێستا دایکێک کچەکەی ئەدا بە شوو یەکەمین شت کە باسی ئەکا وەکو شانازی ئەڵێ هیچ شتێ نازانێ نان نازانێ میوان نازانێ بەڕێ بکا بەیانیان درەنگ خەبەرێ بێتەوە وەکو شانازی تۆ سەیری ئەم جیاوازیە گەورە کە بۆیە ئێمە کاتێک گەنجەکانمان منداڵ و لاوەکانمان لە ڕووی پەروەردەییەوە دروست ناکەین، پێکهاتە مەعنەویەتەکانیان، تەکوینە مەعنەویەتەکانیان وا لێ ناکەین دروست بن، لەسەر پێی خۆیان بوەستن، بزانن برینەکان تەقەڵ بدەن لە برینەکان، کێشەکان چارەسەر بکەن، عەقڵیەت و سەلیقەی بەڕێوەبردنی ڕاستەقینەی دروستکردنی ئینسانیان لە هەناوا دروست ناکەین، ڕووبەڕووی ئەو ئاریشە کۆمەڵایەتیانە ئەبینەوە کە وای لێهاتووە بەداخەوە بەداخەوە ئێستا کوڕ ئاگای لە دایکی نییە، وای لێهاتووە ڕێزگرتن و گەورە و بچووک نەماوە، وای لێهاتووە بەها و قیەم ئینسانی و ئەخلاقی و ئیمانی و کەلتووری و پەروەردەی و هەموو شتەکان تیامانا کاڵ بووەتەوە. ئەبێ خەمی خۆمان بخۆین. گرفتەکەی ئێمە بە تەنها لەوە نییە بەینی دراوسێ و بۆ دراوسێ بێ. ڕاستە دراوسێ هەر بوونی هەیە. ئەوەی زانایە قسەیەکی زۆر جوانی هەیە خۆ هەموومان دراوسێمان هەیە بەڕاستی هەمووی دراوسێی باشە هەمووی بێ کێشەیە بەس معادەلەکە گۆڕاوە جاران ئەگەر تۆ کاک سەرکۆ بەڵێ. لە گەڕەک و بانەکەی خۆتانا مرۆڤیک چاکەخواز نەبوویتایە چاکەت نەکردایە پێیان نەوتی پیاوێکی باش بە مستەڵاحی ڕاستە. کۆمەڵایەتی ئێستە بەس خراپە مەکە ئەڵێن پیاوێکی باش یانی کێرفی یان با بڵێین مستەوای بابەتەکە تاو کۆمەڵایەتیەکە تەواو داشبەزیوە خواستێکی قورسی لەسەر ئێمە نیە بەڵام هەر بۆمان جێبەجێ ناکرێ بۆیە بەڕاستی ئەبێ خەمی خۆمان بخۆین فەیلەسوفێک و بیرمەندێکی گەورە هەیە شارەزا لە باری لە بواری فەقیە ئینسانێکی فەقیە ناوی ئیمامی ئەوزاعیە خۆی ناوی عەبدولڕەحمانە خەڵکی لوبنانە تەقریبەن لە دیمەشق لەدایک بووە. ئەم پیاوە شتێکی زۆر جوان ئەگێڕێتەوە لەسەر دراوسێ و لەسەر نۆرمە کۆمەڵایەتیەکان. دەڵێ جارێکیان بۆ خانووە گەڕام، زۆر گەڕام دەسم نەکەوت، چووم بۆ لای کەسێک کە ئیشی خانوو و کاروبار و ئەوانە ئەکا، ئەڵێ پرسیارم لێ کرد خانوویەکم ئەوێ. وتی مەرجەکەت چییە؟ وتی مەرجەکەم ئەوەیە خانوویەکم دەست کەوێ دراوسێکانی تووڕە نەبن، حەسوود نەبن، چاویان لە سەرم نەبێ، زۆر تێکەڵم نەبن. ئیمامی ئەوزاعی ئەڵێ کابرا دەستی گرتم بردمی وتی بە دواما وەرە. بردمی قەبرسانێکی پیشان دام وتی ئەوە بینی؟ وتی بەڵێ. وتی بچۆ بەو قەبرسانە بژی. چکە لە دنیا نابێ شتی وا. یانی ئەبێت ئێمە ئاوێتە بین لەگەڵ دراوسێکانمان. نابێت بە ڕاستی دوورە پەرێز بین. ئەو نەریتە کۆمەڵایەتیانە نەگێڕینەوە، باوەڕم پێ بکە ئەو ئاگرە پەنگخواردە کۆمەڵایەتیەی لە ناو هەموومانایە ئەتەقێتەوە زۆربەمان ئەسوتێن. وایە. جا مامۆستا ئەکبەر ئێستا ئێمە کاتێ باسی تێکەڵاوبوونی جاران ئەکەین و بەرکەوتنە گەرمەکانی جاران، بەداخەوە ئەو گۆڕانکاریانەی کە بەسەریا هاتووە بەشێکی بەرۆکی مناڵانیشی گرتووە. مناڵان لە ئێستایا تەنیان لە تاو تەنیایی خۆیان پەنا بەنە بەر ئەم ئامێرە زیرەکانە خۆیان بەوە سەرقاڵەکەن زۆربەی کات تۆ ئەشیان بەی بۆ نموونە بۆ پارکێکی تایبەت بە کەرەستەی مناڵان ئەبینی هەر مناڵ و خەریکە بە تەنیا یاریەکە زۆر تێکەڵی یەکتریش نابن بەداخەوە لە ئێستا بەڵام لە جارانە لە گەڕەکەکان مناڵ بەیەکەوە تێکەڵا بوون ئەمەنەی لەوانەیە لە ماڵی دراوسێ بووە ئەوەنە لە ماڵی خۆتان نەتەبینی ئێستا لەم کاتانەیە ئەوەی کە ئێمە ئەبینین هەنێک جار بەداخەوە تێڕوانینەکان بۆ ئەو گەڕەکانە تێڕوانینێکی نەرێنیە لە ڕووی پەروەردەیشەوە بۆ زۆر نمونە ڕاست. ئەڵێن مناڵ ئەچوە دەرەوە فێری قسەی نەشیاو ئەبوو ئەم جۆر بابەتان لە کاتێکا کە مناڵێک ئێستا گۆشەگیر بووە زۆر و تەنیا ماوەتەوە لات وایە کە مامۆستا ئەکبەر تا چەند ئەم غەدرە بەرۆکی مناڵانی ئێمەشی گرتووە چون هەندێک لە خانەوادەکان یا خێزانەکان هەن لە گەڕەکا ئەژین بە تایبەت ماڵ ئەگۆڕێتەوە ئەچێتە شوقەکان ئەڵێ با مناڵەکەم لەو ژینگەیە دوور بخەمەوە. ڕاستە خۆی بمانەوێ نەمانەوێ کۆڵان لایەنی ئەرێنی و نەرێنی هەیە یان ئاوێتە بوون لایەنی ئەرێنی و نەرێنی هەیە ئاگادار بین. وایە. لەسەر منداڵ و پەروەردەی منداڵ قسەیەک هەیە زۆر جوانە ئەڵێ منداڵ کە دێتە دنیاوە گەمژە نییە نەزانە ئەوەی ئەبێ بە بینایی بۆی بریتیە لە دایک و باوکی ئێمە ئاگامان لێ بێت بە ناوی ئاوێتە بوون و کۆمەڵایەتی بوون مناڵەکانمان فەرامۆش و پشتگوێ نەخەین زۆر جار ببورن زۆر جار بەداخەوە لە ناو کۆڵان و گەڕەکەکانی خۆمانا ئەبینین کە منداڵەکان دوانزەی شەو لە دەرەوەن، یەکی شەو لە دەرەوەن، بە ناوی با تێکەڵ بێت، با لەگەڵ منداڵا بێ، با هەندێ شتی کۆمەڵایەتی فێر بێ. ئەو بەرکەوتە کۆمەڵایەتیانە لەوانەیە بە یەک لەحزە تیرۆری مەعنەوی ئەو مناڵە بکرێت. بۆیە ئەبێ ئێمەش ئاگادار بین وەکو دایک و باوک، وەکو خێزان ڕۆشنبیریەکی ئەو باڵامان هەبێ لەوەی کە بزانین چی کاتێ منداڵەکەمان ئاوێتەی کۆڵان ئەکەین. بەداخەوە دایکان و باوکان لەو بابەتە زۆر کەمتەرخەمن. خۆزگە وا نەبوایە. مەسەلەن بۆ نموونە ئێستا ئەگەر مناڵەکەت نەکەیتە دەرەوە ئەبێتە ئینسانێکی گۆشەگیر کە گەورە ئەبێ، بەڵام بیکەیتە دەرەوە لە کاتی پێویست و ئەرێنیە ئەبێتە مرۆڤێکی سەرکەوتوو، ئاشنا ئەبێ بە نەریتی کۆمەڵایەتی. ئەزانی خەڵکانێک هەیە بە ناوی ڕۆشنبیری، بە ناوی خود پەروەردە کردنی مناڵەکە ئینسان کول و کاولەکا. نامۆ بێ بە هەموو شتێ. مناڵتان نەبینیوە، گەنجتان نەبینیوە لە زانکۆکان کە شەڕێک ئەکا زۆر جیاواز لە خەڵکەی کا. چونکە لە کۆڵان فێری شەڕ نەبووە. خێرا پەنا ئەبا بۆ بەکارهێنانی قورسترین کارت. قورس چی بەدەسا بێ ئەوە ئەوەشێنێت. بۆچی؟ هۆکارەکەی ئەوەیە بە منداڵی فێری شەڕ نەکراون. ئەوەی قسەیەکەیە ئەڵێت منداڵەکانتان هەڵەیان پێ بناسێنن بەڵام مەیەڵن هەڵە بکەن. هەڵەیان پێ بناسێن با شەڕ ڕاستە. ببینێ با کەوتن ببینێ. چونکە لێوە فێری لێبوردن ئەبێ، فێری بەخشینە ئەبێ، فێری ئاشتەوایی ئەبێ، فێری تا ڕادەیەک بەرگری کردن لە مافەکانی خۆی ئەبێت. بۆیە ئێمە زۆر چەمکمان لە مناڵەکان سەندۆتەوە، باوەڕم پێ بکە ئەرک و مافەکانی مناڵ زۆر زۆرن. مەسەلەن ئێستە بۆچی خەڵکێک ئەبینی منداڵ بە منداڵی توانیت حەقەکانی خۆی بەرپرسیارێتەکانی خۆی بەیتێ کە گەورە بوو بەرپرسیارێتەکانی خۆی بە ناحەقی وەرناگرێ. ئەگەر بە حەق بە منداڵی بەرپرسیارێتەکانی خۆی وەرگرت کە گەورە بوو بە ناحەقی هەرگیز بەرپرسیارێتی وەرناگرێ. ئەبێت ئێمە ئاگامان لێ بێ لە پەروەردەکردنی مناڵەکانمان، تێکەڵکردنی بە کۆمەڵگا، بە کۆڵان، بە شوێنە گشتیەکان ئەبێ زۆر چاودێریان بین. تۆ بڕۆن ئێمە لە ناوەندەکانی پەروەردا زۆر کارمان کردووە هەمیشە پۆلێک هەمیشە کلاسێک کۆمەڵی مناڵی پەمەیی تیایە. لە خۆیەوە ئەگری، لە خۆیەوە برو بیانووی هەیە، لە خۆیەوە دێ شکات ئەکا لە چواردەورەکەی، مامۆستا ئەوە قسە ئەکا لەوانەیە مەبەستی من بێ، ئەوە قسە ئەگەر ئیرادەی هەبێ لەسەر پێی خۆی بوەستێ ئەو شتانە کاریگەری تێ ناکات، ئەو شتانە بەو شێوەیە کول و کاولی ناکات. بۆیە ئێمە بەڕاستی کۆمەڵایەتی بوون ڕەهەندێکی گرنگە لە ژیانی ئینسانەکانا. ئەگەر دراوسێ بێ، ئەگەر کۆڵان بێ، ئەگەر مرۆڤەکان بێ، ئەگەر هاوپیشە بێت، ئەبێ ئاگامان لە ڕەهەندی کۆمەڵایەتی بوون بێ، چونکە ئەوەی دەروونناسەکان ئەڵێن مرۆڤ کائینێکی کۆمەڵایەتییە، هەر کاتێت لە کۆمەڵگا دادڕنی لە مرۆڤایەتی خۆی دائەبڕێ بە تەواوی. زۆر باشە ئێمە کە باسی تێکەڵ بوون و لایەنی کۆمەڵایەتی و لایەنی دراوسێیەتی ئەکەین زۆر جار ئەمە زۆر جار لێکەوتی وەکو خۆش ئاماژەی پێ لێکەوتەی زۆر باشی لێکەوتووە چونکە کەسی تەندروست و کەسی بە هیوا و کەسی بە قەناعەتی دروست کرد یانی باوەڕی بەوە هەبوو ئەگەر نەبووبێ ئەمە ئەزموونێکە توانێ هەوڵ بە ئیشێکی کە بکا کارێکی کە بکا یانی ئەگەر لە ڕابردووە کەسێکی تر بچوایە قۆناغێکی تۆزێک گەنجێتی و ئەوانە کە ئیتر سێ مانگی پشووەکەیە بوو باوکی یان کەسێکی دراوسێیەکمان هەیە دارتاشە پیشەگەرە با ئەم سێ مانگە لای تۆ بێ هەم بڕە پارەی کۆکەرە بۆ مەکتەبەکە و هەم فێری ئەو باوکەکە پێویستی بۆ بڕە پارەیە نەبوو پێویستی بەوە بوو کە ئەم مناڵە قەناعەت دروست کا پێویستی بەوە بوو هیلاک بێت پێویستی بەوە بوو کە ڕۆژێ لە ڕۆژان خۆی لەسەر پێی خۆی بۆستێ بەڵام ئێستا بە پێچەوانەوە یانی ئەیبینی تەلەبەی زانکۆیە بەڕاستی یانی توانای نییە کارێک بکات وا ئەزانی ئیتر هەرچی لەو زانکۆی سلێمانی بە نمونە بێنمەوە کارکردن بە هەمووی عەیبە ئەچێتە زانێ ئەڵێ ئا زانکۆم تەواو با کردووە. ئەڵێ ئەچمە سەر کۆمپیوتەر جا هەمووی بچێتە سەر کۆمپیوتەر ئەی ئیشەکانی کەی کێ بیکا ڕاست. یانی بەڕاستی یانی ئەمە مەترسییەکە بۆ داهاتووش ئەگەر بیری لێ بکەینەوە یانی مان. ترسێکی زۆریان هەیە گەنجەکانمان لە هەموو شتێک ئەترسن وەکوی تۆ باسیەکەی یانی ترسەکە چیە کە من ئەڵێم ناترسم شەرت نیە من هەموو ڕۆژێ بچم کۆمەڵێک کەس عەزێت بەم نا لە خۆم نەترسم قەناعەتم بە خۆم هەبێ کە پارەم پێ نەبوو بڕۆم ئیش کەم پارە پەیا کەم نەک دەست پان کەمەوە لە کەس و کار و لە کەس و خزمەکانم بۆیە قەناعەت نەبوو یانی ئەگەر ئەمە مەبەستی سەرەکیەکەی من ئەگەر بەم شێوازە مامەڵە لەگەڵ مناڵەکان و لەگەڵ تێکەڵ بوونەکانمانا بکەین بۆ ئایندە بەرەو مەترسیەکی کە ناڕۆین مامۆستا؟ بێگومان لەوەی بەرەو ئایندەیەکی خراپ ئەچین. کەسێک هەیە ناوی بوزایە، فەیلەسوفێکی گەورەیە، باوکی پادشایەکی گەورەی کۆمەڵگاکەی خۆی بوو، کۆشکێکی نایابی گەورەی هەبوو. بوزاش کوڕی باوکی بوو، وەکو چاوی ئەیپاراست. داوای لە هەموو فەرمانبەرەکانی کردبوو کە بوزا لەم کۆشکە نەچێتە دەرەوە، با هەتاو لێی نەدا، با ژینگەی خراپ کاریگەری لەسەر دروست نەکا. گوڵیان بۆ داخستبوو، بوزا بەسەر گوڵا ڕۆشت. تا تەمەنی دوانزە ساڵی. لە دوانزە ساڵی هاتە حەوشەکە سەیری ئاسمانی کرد سەیرەکا دونیا شتێکی ترە. لە دیوارەکەوە سەیری دەرەوەی کرد خەل سەیری کرد خەڵکە بینێ ژیان جۆرێکی ترە. بوزا هەڵدێ ڕاکا. لە دیوارەکەوە چێتەوە دیوار ڕاکات. سەیرەکا خەڵک بەشێکی پێڵاوی لە پیا نیە. بوزا پێڵاوەکانی فڕێیا. ئەڵێ بزانم بزانم وەکوو خەڵک بڕۆم بە پێی پەتی. وای لێ دێ بوزا بە چەشنێک لە ڕووی کۆمەڵایەتییەوە تێکەچێ، لە ڕووی کلتوورییەوە تێکەچێ، بە پێی پەتی ڕاکا لە ئەشکەوتێکە مێنێتەوە. بوزا ئەبێتە ئەو بیرمەندە گەورەی لەو ئەشکەوتەوە، پەیامەکانی ئەشکەوت ئەهێنێتەوە بۆ کۆمەڵگاکەی، هەتا ئێستا ئەو کۆمەڵگای بە تەواوی پێش خست لە بەرمەبنای ئەو ناڕەحەتیانەی لە ژیانیدا تووشی بوو. کاک سەرکۆ بە ڕاستی ئێمە لە ناو خێزانا، هەتا ئێستە خەریکی بەخێوکردنی تاکەکانمانین، هەتا ئێستە خەریکی پەروەردەکردنیان نین. بەخێوکردن ئەوەیە لە ڕووی دەرەوە، لە ڕووی جەستەیەوە، لە ڕووی کەمالەتی ماڵەوە کۆمەڵێ شتی بۆ دابین بکەی. پەروەردەکردن ئەوەیە لە ڕووی ناوە دەستکاری ئەو ئینسانە بکەی. بزانی تەرتیبی ئەولەویاتی شتەکانی بۆ بکەی. بزانی ئەو شتانەی لە گرنگ گرنگن لە ژیانی ئینسانا، ئەو ڕێچکە و ڕێگا گرنگانەی تاڵ و شیرینی، ڕەش و سپی، شەو و ڕۆژ، بەرز و نزم ئەو شتانە چۆن لە یەک جیا بکاتەوە، چۆن بتوانێ حەقیقەتەکان و مەدلوولاتەکانی ژیان کە ئەمی لە پێناوە دروست کراوە، ئەمی لە پێناوە نێردراوە، چۆن بتوانێ بیدۆزێتەوە. ئەزانی ئێستە ئێمە گەنجەکانمان چەنێ سەرگەردانن؟ ئەزانی ئێستە ئێمە گەنجەکانمان باوەڕم پێ بکە ناتوانن وەڵامی ئەم پرسیارە بدەنەوە کە لە پێناو چیا تۆ لەم ژیانایت. هەتا ئێستە وەڵامی ئەو پرسیارەیان پێ نییە کە گرنگترین پرسیارە بۆ ژیانی هەموو مرۆڤایەتی. بۆیە ئەبێت ئێمە بەڕاستی دەستکاری ئینسانەکان بکەین لە ڕووی ناوەوە. گەنجانمان قوربانی دەستی بیرکردنەوەی ئێمەن، چونکە ئێمە و گەنجان تەواوکەری پرۆسەیەکین لە ژیانا، چۆن ئێمە و باوکمان تەواوکەری پرۆسەیەک بووین؟ ئەگێڕنەوە ئەڵێن جارێک پیاوێک بە ڕێگایەکی دوور و درێژا ئەڕۆشت، لە ڕێگا تابلۆیەکی بینی لەسەر چێشتخانەیە نووسرابوو، وەرە تێر دڵی خۆت نان بخۆ و نەوەکانت پارەی پێ ئەدات، پارەی ئەو نان خواردنە. ئەمیش زۆری پێ سەیر بوو، وتی با لادەم تێر نان بخۆم، کێ ئەڵێ نەوەکانم هەر دێنە ئێرە و ئەمێنن و ئەمانە. لایدا تێر بە دڵی خۆی نانی خوارد. کە ویستی هەستێ بێتە دەرەوە، کابرا لە بەردەمیا وەسڵێکی پێ دا، وتی، ئەوە چییە؟ ئێوە لە دەرەوە نووسیوتانە وەرە تێر دڵی خۆت نان بخۆ و نەوەکانت پارەیە دا. وتی، ئاخر ئەم وەسڵە پێش تۆ باوکت چەند ساڵێ پێش تۆ هاتووە لێرە نانی خواردووە. ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە ئێمە و باوک و باپیرانمان و ئێمە و نەوەکانمان تەواوکەری پرۆسەیەکی گرنگی ژیانین، ئەویش ئەو بەها و قیەمانەیە کە لەناو کۆمەڵگا ئەبێت دەستاودەست بیگەیەنین بە یەکتری، بژاری هەموو ئەو نۆرمە نەرێنیانە بکەین کە لەناو کۆمەڵگا بوونی هەیە و باشەکانی بگەیەنین بە نەوەکانی دوای خۆمان. دایکان و باوکان بە ڕاستی لە ئێستادا لە فەراغێکی گەورەی پەروەردەیی ئاژین. پێویستە بە جدی بیر لەو بابەتە بکەینەوە. باوەڕکەن ئێستا ئەوەندەی دایکان شارەزایان لە ڕێکخستنی ماڵا هەیەوە نە لە ڕێکخستنی ئینسانە و مناڵا نیانە. بۆیە دایکانی ئێمە لە خانوویەکی قوڕینەی بچووک، ژوورێکی بچووک مرۆڤی گەورەیان زۆر دروست کرد. مرۆڤی پۆڵایینیان زۆر دروست کرد. ئێستا ژوورەکانمان گەورەن. پۆڵایینن بەڵام مرۆڤی ناسک زۆر دروستەکەین خراپە مرۆڤێک ئەبێ دروست بێت بۆ بارودۆخی دژوار ئەبێ دروست بێت بۆ ژیانی کۆمەڵایەتی قورس و ئەوەی کە ئێمە چاوەڕوانی ناکەین هیلاری کلینتۆن وەزیری دەرەوەی پێشووی ئەمریکا کتێبێکی هەیە بە ناوی پێویستم بە گوندێکە بۆ پەروەردەکردنی مناڵەکەم. لەناو ئەو کتێبا شتی زۆر گرنگ باسەکات. ئەڵێ تکاتان لێکەم گەلی ئەمریکا، منداڵەکانتان دروست کەن بۆ دۆخی دژوار، چونکە ئێمە نازانین ئەمریکا وەکو ئێستا ئەمێنێتەوە یان نا. کێ ئەڵێ ڕۆژێ تێک ناچێ دۆخەکان دژوار نابن، سەخت نابن، مرۆڤ ئەبێ بە چنگەپۆڕە، بە ناڕەحەتی، بە ئاستەنگ، بە بەر بە تێپەڕاندنی بەربەستی گەورە گەورە. بتوانێ خۆی بژیێنێ کێ ئەڵێ وا دروست نابێ؟ ئەم مرۆڤە پەمەیانە بەرگەی ئەو جۆرە ژیانە ناگرن بۆیە دایکان و باوکان لە ئێستا خەریکی دروست کردنی ئینسانی خۆبەشتزانن خۆبەزلزانن مەعقول نیە جامیعە تەواو کەی پێت وابێ کارکردن هەندێ کارکردنی دارتاشی و تا حەدێک پیشەی کرێکاری و دروست کردنی دیوار و ئەم شتانە ئیهانە نیەن لە ڕاستیا مرۆڤە گەورەکان خەریکی ئەو بابەتانە بوون ئەزانی ئێمە شێخی نورسیمانەیە کە زانا و بیرمەندێکی گەورەی کۆمەڵگەی کوردییە بە گشتی لەسەر ئاستی جیهان، ئەو پیاوە هەموو ڕۆژێک کۆڵێ داری ئەهێنا لە شاخ، پێش ئەوەی ڕۆژ بێتەوە ئەیدا بە نانەوایەک بۆ ئەوەی نانی ڕۆژێکی بۆ دابین بکا بتوانێ خوێنەوە خوێندن و خوێنەوارێکەی خۆی تەواو بکات. یانی خەڵک ئاوا پێگەیی، ئاوا دروست بوو، ئاوا توانی جێ دەستێکی کۆمەڵایەتی بەسەر مرۆڤەکانەوە جێ بهێڵێت. بەداخەوە ئێستە ئێمە کۆمەڵێ مرۆڤی پەمەییمان دروست کردووە کە خۆی لە تەبەقەیەکی بەرزا بینێ لە کاتێکدا لە ڕووی ناوەکییەوە بەرگەی هیچ شتێک ناگرێ. باشە. بەداخەوە. وەکو دوا پرسیاری من لە بەڕێزت، بەڵێ. وا دیارە ئەم شێوازی ژیانە گۆڕانکاری بەسەر مامەڵە کردنمانا هێناوە، بەڵام ئەوەی کە لە ناخی ئێمایە واتە کۆمەڵایەتی بوونەکە و پێویست بە تێکەڵاو بوونەکە هەر وەکو خۆی ماوە، بەداخەوە ئێمە جێبەجێی ناکەین ئەم هەستە لە خۆمانا. جا مامۆستا ئەکبەر بەڵێ. لەم سەردەمەیا بە ڕێنمایی بەڕێزت تەکنیک چیە بۆوەی کە تۆ بتوانیت ئەو درگا داخراوەی ناخی ئینسانەکان بکەیتەوە بچیت لەگەڵیان تێکەڵ بیت ئەگەر دراوسێتە ئەگەر هاوکارتە بۆوەی کە تێکەڵاو بوون دروست بێت بۆوەی کە دووبارە مرۆڤەکان لە یەک لەگەڵ یەک دابنیشن بچنە دەرەوە میوانی یەک بکەن. ڕاستە. خۆی لە ڕاستیا ئەو هۆکار و ئەسبابانەی کە پێویستن لە ژیانی کۆمەڵگەی کوردەواری ئێمە ئێستە بەرجەستە و پراکتیکە بکرێ زۆرن. بەشێکیان ئەبێت بزانن گرنگی بە چی ئەدەن، بەشێکیان ئەبێت بزانن گرنگی بە چی نادەن. چونکە باوەڕم پێ بکە ئێستە ئێمە نەزانینمان زۆرترە لە زانین. ئەبێ دەستبەرداری نەزانین بووی ئینجا ڕێتەکەوێتە ڕێگەی زانین. یەعنی ئێمە هەتا ئێستە دەستبەرداری ئەو شتانە نابین کە بووە بە ژەهرێکی کوشندە بۆ خێزانەکانمان. کێ لە خێزانەکانی کۆمەڵگەی کوردەواری پلانی هەیە بۆ تەکنەلۆژیا؟ کێ لە خێزانەکانی کۆمەڵگەی کوردەواری هەمانە؟ بەڵام ڕێژەیەکی کەم پلانی هەیە بۆ کاتی نووستن. ئێستە کاتی نووستن ئەگەر من بە ئێوە بڵێم سەعات نۆی ئەمشەو نووستوم، لەوانەیە بینەران بڵێن یان کەسێکی دواکەوتووە یان خێزانێکی سەیرە یان کێشەت هەیە، لەوانەیە بڵێ کێشەت هەیە. لە کاتێکدا پێویستە ئێمە ئەگەر بە خێزانێکی کە بڵێ بەیانیان زوو من سەعات هەشت حەوت و نیو بەخەبەرین هەموومان سەر سفرەکە کۆبووینەتەوە و نانی بەیانییە خۆین، ئەڵێ ئەم خێزانە خێزانێکی زۆر شەعبین، ئەم خێزانە تا ئێستا لەگەل نۆرمە کۆمەڵایەتیەکان تێکەڵ نەبوون، بەڕاستی ئەبێت ئەوەی کە ڕابردووە، خۆ هەرچەنە عەیبەیەکی گەورەیە ئینسانەکان هەمیشە قسە لە ڕابردوویان بکەن، ئەبێ ستراتیژیەن پلانیان بۆ ئایندە هەبێت، بەڵام بەداخەوە ئێمە وای لێهاتووە کەلتوری ڕابردوومان لە ی ئێستامان جوانترە، بۆیە ئەبێ بچین هەموو ئەو بەها و قیەمە کۆمەڵایەتیانەی لە ڕابردوومانا بووە بیهێنینەوە جارێکی تر ئیشی لەسەر بکەین. دایک و باوک چاویلکەی خێزانن. ئەو دونیابینیەن کە خێزان بەڕێوە بەن. خێزانیش دروست کردنی کۆمەڵگایە بە گشتی. ئەگەر خێزانەکان جوان بن کۆمەڵگا جوان ئەبێت. بۆیە ئەبێت دایکان و باوکان فۆرمێکی تر لە بەڕێوەبردنی خێزان بێننە کایەکەوە. ئەزانی ئێستا ئێمە وامان لێهاتووە مرۆڤەکان ئەوەندە لە دووری یەکن کەلێنە ڕۆحیەکانمان بە پشیلە و سەگ پڕەکەینەوە. ئەوەندەی هاوڕێی دوو لە ڕووی جەنابتان و بینەرانی خۆشەویست ئەوەندەی هاوڕێیەتی سەگ ئەکرێ ئێستا ئەوەندەی مەسەلەن ئاوێتە بوون لەگەڵ سەگ و پشیلە بازاڕی گەرمە لە ژێر پردەکەوە ئەکڕرێ بۆ هاوڕێیەتی ئەوەندە مرۆڤەکان بازاڕیان گەرم نەماوە ئەم بەڵگانە پێمان ئەڵێن کە ئێمە لە حەقیقەتی ژیانەوە دوورین ئەبێ بگەڕێینەوە ناو ما ئەو مانانەی کە پێویستە ئێمە بزانین چین ئەگەر گەڕاینەوە ناو ئەوانە ئەو هۆکارانەمان دەست خست، توانیمان ئەوانە بخەینە ناو خۆمانەوە، ئەو کاتە ئەو بابەتانەی چارەسەر ئەبێ. من خوێندکارێکم هەیە، فێرخوازێکم هەبوو لە ڕابردوو، یەکێک بوو لە خوێندکارە هەرە زیرەکەکانی ناو قوتابخانە. ڕۆژێک بانگم کرد، یەعنی دواندم بزانم هۆکاری ئەوە چییە، خوێندکارێکی چست و چالاک، پاک و خاوێن، عاقڵ، ژیر لە ڕووی قسەکردنەوە، باوەڕەکەن لەوانەیە زۆر جێی سەرنج بێ، وتی، لە ماڵەوە موبایلمان نییە. لە ماڵەوە مۆبایلمان نییە باوکم یەک دانەی پێیە تەنانەت دایکشم مۆبایلی پێ نییە ها ئێستە بە تێڕوانینی زۆربەی خێزانەکانی ئەم کۆمەڵگەی ئێمە خێزانێکی دواکەوتوون بەڵام باوەڕم پێ بکە ئەو خوێندکارە لە هەموو خوێندکارەکانی ترمان بەتواناتر بوو ڕاستە. بۆیە من ناڵێم ئەم تەکنەلۆژیا و تۆڕی کۆمەڵایەتی و ئەم شتانە بە قەتعی وازی لێ بێن، ئەمری واقیعە، کۆمەڵگە پێویستی پێیەتی، ڕاستە. بۆ کەرەستەیەکی باشە ئەگەر بە دیوە ئەرێنیکەیا بەکاری بێنی، بەڵام بە ڕاستی ئێمە بە بێ فیلتەر کارێکی وای پێ کردین کە دیوە نەرێنیەکەی لە ناو کۆمەڵگەی خۆمانا ئیشەکا خەڵکی کول و کاول کردووە، خۆزگە ئەو کەیسە خێزانیانەی لە لای ئێمە هەیە کە تۆڕە کۆمەڵایەتیەکان و تەکنەلۆژیا هۆکارن بۆ داڕمان و داڕوخانی خێزانکان، میدیاکان بە چاوی خۆیان ئەیانبینی، ئەو کاتە ئەو ڕەشبینیەی، ئەو نیگەرانی و بێتاقەتیەی کە لە ئێمە هەیە و جار جار لە زارمانەوە دووکەڵەکەی دەرەکەوێ، ئێوە شەستان پێ کرد ئەتانزانی چەنێ ناخۆشە. دەسەکانت خۆش زۆر بێ زۆر مامۆستا سپاس. سپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە ئەم گفتوگۆی ئێمە بتوانین هەوڵێکی تر بەین هەموومان وەکو خۆز خێزانەکان تێکەڵبوونێکی تر دروست کەینەوە ئەو لایەنە ئەرێنی کە هەیە خۆشەویستی و ڕێزە بتوانین زیاتر بە یەکترەوە بمانبەستێتەوە بە هیوای ئەوەی کە هەمیشەش کۆمەڵگاکەمان کۆمەڵگایەکی تێکەڵ بووە و تێکەڵ یەکتریش بوون بەڵام ئەو لاواز بوون و کاڵ بوونەوە هیوادارین زیاتر گرنگی پێ بدرێت و بتوانین تێکەڵ یەکتر بینەوە دووبارە سپاس بۆ تۆ مامۆستا سپاس بۆ سپاس ئێوە مامۆستا سپاس بۆ بینەرانی خۆشەویست یەک قسەم ماوە لە فەرموو. کۆتاییا ئاخر پەیام بێ لەسەر دراوسێتی دراوسێکانتان خۆش بوێ بەڵام دیوارەکانی نێوانتان تێک مەدەن یەعنی بە حەدی خۆی تێکەڵاوێکی ڕاستە. ئاگامان لەوە بێ. دەستەکانت زۆر خۆش زۆر بێت زۆر سپاس زۆر سپاس دەست مەمنون بۆ خۆش. وتە جوانەکانت.